سەحەر قەت ڕاڕا بووی یانی دوودڵ بووی لە بڕیاردان؟ بەعزێ جار بۆ نا. زۆر جار ئەبێت وانیە؟ هەندێک جار وایە ئینجا بە پێی بارودۆخەکان جیاوازە هەنێک بڕیار هەیە تۆ ئەبینیت بەڕاستی زۆر چارەنووسسازە یان تەنانەت بە پێی بارودۆخ هەنێک جار تۆ خۆت لە بارودۆخێکی ئاسوودە یانی تا ڕادەیەک سترێست هەیە تا ڕادەیەک خۆت قەلەقی ئەگەر ئەکەویتە سەر ئەوەی کە مەسەن بڕیارێک بی لەو کاتانەیا بۆنە تووشی کەواتە ئەوەی ڕاڕایی تۆ ئەڵێی ڕاڕاییەکی ئەرێنیش هەیە تۆ بێت زۆر زوو بڕیار نەی لە شتێک ڕاڕایی نەرێنیش ئەوەیە کە ئیتر کار لەسەر بڕیار و کەسێتیت دەکات و بە تەواوەتی ژیانت وا لێکا لێڵ بیت لە بڕیاردان لە هەموو کارێک کە دەتەوێت یان هەموو هەنگاوێک کە دەتەوێت بینێی کەواتە ئەمڕۆ تەوەری یەکەمی بەرنامەکەمان لەسەر ڕاڕایی دەبێت. ڕاڕایی چییە؟ نیشانەکانی چین و کێن ئەوانەی کە تووشی ڕاڕایی دەبن؟ زیاترین هۆکارەکان چین؟ بۆچی کەسێک کە ڕاڕایە بڕیارەکانی قورسن؟ تەماشاکەی ناتوانێت بە خێرایی بڕیار بە ئەمە پەیوەندی بە کەسێتیەکەیەوە هەیە یان پەیوەندی بەو بڕیارە قورسەوەیە کە وەکو هاوکارم سەحەریش باسی کرد زۆر جار هەندێک بڕیاری قورس هەیە ناتوانین یەکسەر بڕیار بدەی چۆن مامەڵە لەگەڵ ئەو کەسانە بکەین کە کەسی ڕاڕان ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی میوانەکەمان دەکەین. زۆر بەڕێز شێرزاد جەلال کە بەڕێزیان کۆمەڵناسن و ڕێنماییکاری پەروەردەییشن، ئەمڕۆ لە ستۆدیۆ لە ڕۆژێکی نوێ لەگەڵمان میوانە بۆ وەڵامدانەوەی پرسیارەکان. کاک شێرزاد بەخێر بێی. بەیانیت باش. بەخێر بێی. دوودڵ نیت لە وەڵامدانەوەکانی ئێمە، وایە؟ لەبەرئەوەی ڕاڕاییەکی پۆزەتیڤمان هەیە ئێمە ئێستا توانین ڕاڕاین لەسەر ئەوەی کە چی دەڵێین، یانی زۆر جار ئەمە بە گشتی باسم لە هەندێک بابەت کرد بۆ نمونە کەسێک کە ڕاڕایە تەبەن چەند پێناس چەند چەمکێک هەڵدەگرێ یەکێک ئەڵێ دوو دڵی یەکێک ئەڵێ عەرەبێکی بەکارهێن ئەڵێ قەلەقی یەکێک ئەڵێ ڕاڕایی دەروونی یەکێک ئەڵێ ئەوانەی کە وەسوەسن بەڵام پێم وابێ وەسوەسەکان ئەوە بۆتە نەخۆشی وایە جیا ئیتر تەواو کراوەتەوە تا قوڵ ڕادەیەک. بۆتەوە لە نەخۆشی ئەو کەسە بۆتە نەخۆشیەکی دەروونی بۆ کەسەکە پێم خۆشە دواتر کاک شێرزاد بە وردی و بە چڕی لەسەر ئەم بابەتانە قسە بکات لەسەر ئەوەی کە ڕاڕایەکان چین جۆرەکانی کامانەن و ئێمە پێشەوەی بچمە لای میوانەکەشمان بۆی ڕوونکردنەوەی زیاتریش بم لەسەر تەوەرەکە بۆ نمونە تۆ تێ بچی ئۆتۆمبیلە بکڕی کاریگەری چواردەور چییە لەسەر ڕەڕەبوونی ئێمە وایە ئەمەش بکەین بە پرسیار یعنی بۆ بۆی زیاد زیاتر ڕوون بێ لە لامان من دەمەوێت ئۆتۆمبیلە بکڕم پێنج هاوڕێم پێنج پێشنیارم بۆکەن هەر پێنج پێشنیارەکەشیان پێشنیاری گونجاون واتا منیان ڕاڕا کرد نەمتوانی یەکسەر بڕیار بم خۆ لە ڕەنگە لە مێشکی خۆما بڕیارم مابێت چ ئۆتۆمبیلە بکڕم چ جلوبەرگێ بکڕم چ مۆبایلێ بکڕم چ سەعاتێ بکڕم بەڵام سەیرەکەی ئەمانە هەمووی بۆیە ویستم ئەم شتانە باس کەم بۆی لای بینەرەکانمان بە تەواوەتی بزانن تەوەرەکانمان بە کام ئاراستانەیا بکەینەوە. کاک شێرزاد جەلال کۆمەڵناس و ڕێنماییکاری پەروەردەیی وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە. کاک شێرزاد زۆرم وت لەسەر بابەتەکە بەڵام مەبەستم بوو کە بینەرەکانمان تەواو بێنمە نێو زۆر باشە بابەتەکەوە. دەست خۆش بەڵێ. پێناسەی ڕاڕایی چیە لە دیدی تۆ؟ زۆر باشە پێشەکی بە ناوی خوای بەخشن و میهرەبان زۆر سوپاستان ئەکەم بۆ ئەم چاوپێکەوتنەوە و خۆشحاڵم بە دیدارتان و زۆر بەخێر ئومێدەوارم بێی. قسەکانمان گفتوگۆکانمان مایەی سوود و ڕەزامەندی بینەر و ئەو کەسانە بێت کە دەیبینن و بتوانین مەڵۆی بخەینە سەر خەرمانی زانیارییەکانیان. بەهیوای. بەڕێزگان دڵەڕاوکێ یاخود قەلەقی بریتیە لە حاڵەتێکی دەروونی سروشتی مرۆڤ کە لە ئەنجامی کۆمەڵێک ڕووداو و خەم و خەفەت و دڵتەنگی و کێشە کە ڕووبەڕووی دەبێتەوە، ئاسایش و ئارامی کەسەکە تێکدەدات و خەمی لا دروست دەکات، پەرچەکردارێکی بۆ دروست دەبێت بۆی کەوا بتوانێت ڕووبەڕووی ئەو حاڵەتە دەروونیە بێتەوە. کەواتە دڵەڕاوکێ پەیوەندی بە ئینسانەوە، پەیوەندی بە مرۆڤەکانەوەیە، مرۆڤ هەر لەو سەر هەر لە سەرەتا کە لەدایک دەبێت تا ئەو کاتەی دەمرێت بەردەوام لە دڵەڕاوکێدایە و مرۆڤ لەو کاتەی چاو دەکات و هەر بەیانی کە هەڵدەسێ هەتا ئەو کاتەی شەو چاو لێک دەنێ و دەخەوێت لە دڵەڕاوکێکی بەردەوامدایە. کەواتە دڵەڕاوکێ حاڵەتێکی بەردەوامی مرۆڤەکانە وەک خوێی چێژ وایە بۆ ژیان. بەبێ هەتا هەندێک دڵە. جاریش لەوە ئەچێ درکیشی پێ نەکەی. درکیشی پێ نەکەی. ئێمە ناتوانین بەبێ دڵەڕاوکێ بژین. کەواتە دڵەڕاوکێ پێویستییەکی ژیانە، داینامۆی ژیانە بۆ بزاوت و بۆ جوڵە و بۆ ڕووبەڕووبوونەوەی کێشەکان، چارەسەری کێشەکان لە ئاستێکی دیاریکراوە، لە ڕێژەیەکی دیاریکراوە. هەموو کەسێک ڕێژەیەک دڵەڕاوکێی هەیە بۆی کە ئیش و کاری ژیانی ڕۆژانەی پێ با بەڕێوە. بەڵام کاتێک کە ئەو ڕێژەیە زیاد دەکات، زۆر دەبێت، خەم و خەفەتەکانی زۆر بێ، بەسەریا زاڵ بێ، ئەم توانای چارەسەری نامێنێت، ئەو کاتە دەبێتە کێشەی دەروونی، دەبێتە گرفتی دەروونی، دەبێتە نەخۆشی دەروونی، پێویستی بە چارەسەر و بە هەوڵی زیاترە و ئەبێ باش. ڕێگەچارەی تری بۆ بگریتە بەر. باشە ئەوەی کە جەنابت ئاماژەت بۆ کرد ئیتر سنوورێکی بەزان مەترسیدارە بێ، ئەم سنوورە کەیە؟ لە چ نیشانەیەکە ئەو کەسە پی بزانێت کە ئیتر ئەبێ بە کێشەیەکەوە سەیری کا؟ ئەو کاتە بە کێش و بە گرفت دادەنرێت کە توانای چارەسەری کێشەکانی نابێت. بۆیە ئەبێت هەوڵێکی تر، ڕێگەیەکی تر بەکار بێنێ، ڕێگەی تازە بەکار بێنێ یاخود پشت بە خەڵکی تر ببەستێ، خەڵکی شارەزا و پسپۆڕ و لێهاتوو، دکتۆرە، کەسێکی ڕاوێژکارە، کەسێکی خەمخۆرە، هاوڕێیەکێتی، خزمێکێتی، کەسێکی نزیکێکێتی، یارمەتی وەربگرێ، پشتگیری وەربگرێ بۆی بەسەر موشکیلە زاڵ بێ. کەواتە کە خۆی نەیتوانی چارەسەری کێشەکە بکا، ئەمە دەبێتە کێشە. کەواتە وەکو باسمان کرد یانی ئێستا تۆ خواردنێک ئەخۆیت پێویستە بڕێک کەم خوێی تێکەی ئەگەر بێ خوێ بێ ناکرێ ئەو هەموو خواردنە بێ خوێ ناکرێ وەک ئەگەر زۆریش بێ سوێر بێ نابێت کەواتە دڵەڕاوکێی زۆر کێشەیە و نەبوونی دڵەڕاوکێش تۆ خەمی هیچ نەبێ بێ باک بیت و و چۆن ئەڵێ حەقی هیچ نەبێت ئەمەش هەر کێشەیە ئەمە جۆرەکانێتی وانە ئەمە جۆرەکانێتی و ئەمە جۆرێکی پێناسەیەکە بۆ نەرێنی و جۆرێکی ئەرێنی کەواتە دڵەڕاوکێ بەڵێ حاڵەتێکی ئاساییە دڵەڕاوکێی هەنێک کەس پێی ئەڵێن دڵەڕاوکێی پێویست پێویست بەڵێ یاخود دڵەڕاوکێی بەسوود دڵەڕاوکێی ئاسایی دڵەڕاوکێی سروشتی یەعنی وەکو باسم کرد مرۆڤ مادەم لە ژیانایە مادەم لەسەر گۆی زەوی ئەژی دڵەڕاوکێی هەیە یەعنی خەمی شتەکان ئەخوات تۆ ناکرێ بێ خەم بی ناکرێ خەم لە ئیشوکاری خۆت و دەوروبەر و ژیان نەخۆیت و ناشکرێ خەمەکان ئەوەندە بەسەردا زاڵ بن دەست و ئەژنۆ دانیشی هیچ و بۆ نەکرێ دەست نەکەیتەوە بۆیە پێویستە کەسێکی بەتوانا بی کەسێکی خۆڕاگر بی و کەسێکی متمانە بەخۆ بی ڕووبەڕووی کێشەکان بیتەوە بۆی کە ئەو دڵەڕاوکێ نەمێنێت ئەو ژینگەی ئارامی ژینگەی دەروونیت ژینگەی با بڵێین ئەمنیەتی نەفسی خۆت بپارێزیت. باشە ژین باسی ژینگەت کرد ژینگە چ کاریگەریەکی هەیە لەسەر جۆری بڕیاردانی ئێمە لەسەر جۆری ڕاڕایی ئێمە ژینگە ئێستا باسی چەند نمونەیەکم کرد بەڵێ بەڵێ بۆ نمونە تۆ شتێ بکڕی پێنج کەس پێشنیارە بۆ بەڵێ ئەکا زۆر بۆ نمونە ڕاستە. ئەمانە ژینگەی چواردەورە. ژینگە کاریگەری ڕاستەوخۆی لەسەر دەروونی مرۆڤ. ئێمە چەند جۆرێک ژینگەمان هەیە، ژینگەی دەروونیمان هەیە پەیوەندی بە کەسەکە خۆیەتی، ژینگەی کۆمەڵایەتیمان هەیە چواردەورەکەیت و مرۆڤەکانی، ژینگەی سروشتیمان هەیە دار و درەخت و ئاو و هەوای ئەمانە. ژینگەی کۆمەڵاتی کاریگەری زۆری هەیە لەسەر ئینسانەکان، لەبەرئەوە دڵەڕاوکێ زۆر جار دەروونییە، خودییە، لە خۆیەوە دروست دەبێت، کەسەکە خۆی هەیەتی و زۆر جار دەرەکییە لە ناوە بۆی دێت، کەواتە هەم ناوخۆیی هەم دەرەکییە، لەبەرئەوە ژینگەی دەرەکی کاریگەری دەرەکی هەیە لەسەر مرۆڤەکان کە وا دەکات دڵەڕاوکێ بۆ دروست دەبێت، بەڕێز دەفەرمووی ڕەئی خەڵک، قسەی خەڵک وات لێکا زۆر جار دڵەڕاوکێ بۆ دروست دەکات، یەعنی خەم و خەفەت بۆ دروست دەکات، بیرکردنەوەی نەرێنی بۆ دروست دەکات، بۆیە وا دەکات تۆ پەرچەکردارت دەبێت، ڕەد فعلێکت دەبێت، بۆیە بێگومان قسەی چاک و هاوڕێی چاک و ڕەئی جوانی بەرامبەر کاریگەری ئیجابی هەیە لەسەر تۆ و بە پێچەوانەشەوە ڕەئی خراپ، بۆچوونی خراپ، قسەی خراپ، وەنیە ئەڵێ چۆن ئەڵێ تیر و توانج و تەعلیق و ئەمە کاریگەری سلبی هەیە لەسەر بیرکردنەوەی مرۆڤ، بڕیاری مرۆڤ، هەڵوێستەکانی مرۆڤ. باشە جا کاک شێرزاد لەگەڵ ژینگەیا لەگەڵ قسەی چواردەورا چیتر واکات کەسێک بە ڕادەیەک زیاد لە ڕادەی پێویست تووشی ئەم ڕاڕای و دڵەڕاوکێیە بێ؟ جوانە، هۆکاری سەرەکی خۆنەناسینە، تۆ خۆت نەناسی، قەدری خۆت نەزانی، هۆکاری سەرەکی بڕوا بەخۆ نەبوونە، کەسێکی لاواز، بۆیە مرۆڤی لاواز و بێ توانا و کەم چۆن ئەڵێ کەم حەوسەڵە با بڵێین کەم تفاق واکە بەو مەعنایە زیاتر ئەکەوێتە ژێر کاریگەری قسەی خەڵک و بەرامبەرەکەی، بەڵام مرۆڤێک گەر خۆی بڕوای بەخۆی بێت، متمانەی بەخۆی بێت، واتە خاوەن کەسایەتیەکی هاوسەنگ و بەهێز و خۆڕاگر و گەشبین و چالاک و بزاوت و تاقەی ئیجابی هەبێ و خۆی بڕیار بەدەست بێ خۆی ئیش و کارەکان بکا کەمتر ئەچێتە ژێر تەئسیری قسەی خەڵکەوە بەڵام ئەگەر کەسەکە بە پێچەوانەی ئەمانەوە بێ لاواز بێ دەروونیەن و بڕوای بە خۆی نەبێ قەلەق بێ دایم پێی قسەی خەڵک بێگومان کاری تی ئەکات لەبەرئەوە کەس کەوتۆتە سەر جۆری کەسێتی مرۆڤەکان و پەروەردەی مرۆڤەکان، کولتوری مرۆڤەکە خۆی، سەقافەت و تێگەیشتن و ئەقڵیەتی خۆی. بۆیە خودی ئینسان خۆی زۆر زۆر گرنگە. ئەگەر ئینسان خۆی بەهێز بێ، بێگومان بەسەر هەموو کێشەکانا زاڵ ئەبێت و ئەو قسانەشی کە ڕووی تێئەگا، چۆن ئەڵێ شەنوکەویەکە، ئەوەی کە چاکە وەری دەگرێ، ئەوەی کە خراپە فڕێی دەدا، لای دەبات، ئیسفادە لە قسە باشەکان، ڕەئە جوانەکان ئەکات و ڕەئە خراپەکان، بۆچوونە خراپەکان ڕەت دەداتەوە. بۆ؟ چونکە ئەگەر مرۆڤ خۆی بەهێز نەبێ، بڕوای بە خۆی نەبێ، ئەها چیرۆکێک هەیە ئەڵێ، چیرۆکی جوحا لە ناو کلتوری عەرەبا ئەوە هەیە ئەڵێ جوحا خۆی و کوڕەکەی جارێکیان ئەگەڕێن بەرەو ماڵەوە دوو لە ڕووی مەجلیس و جانەوە سواری گوێدرێژێک بووە ئەڵێ جوحا خۆی باوکەکەی سواری گوێدرێژێک بووە بەلای کۆمەڵێک ڕوا ئەڵێ سەیری کە چەند بێ ڕەحمە خۆی سواری پیاوێکی باوکێکی بێ ویژدان خۆی سواری ئەم گوێدرێژە بووە کوڕەکەی بە پێ ڕوا ئیتر ئەڵێ دە باشە کوڕەکەم تۆ وەرە سەرکەوە من بە پێ ڕۆم تۆزێکی تر ڕوا کۆمەڵی خەڵک تێ بینێ مەبەستم قسەی خەڵکە کاریگەری قسەی خەڵک لەسەر مرۆڤ ئەڵێ سەیری کە ئەم مناڵە چەند یانی ئەقڵی بەوە ناشکێت باوکی بە پێ ڕوا خۆی سواری گوێ دەڵێ دە باشە با ئەویش دابەزێ ئەویش دابەزێ و بە پێ. گوێدرێژەکە ڕوا. دوایی سەیرەکەن کۆمەڵێک تێڵە سەیری کە ئەم ئەم دوانە ئیسفادە لەم گوێدرێژە ناکەن چەند بێ ئەقڵن سواری نابن. دوای ئەڵێ با هەردووکمان سواری بین. دوایی بەلای کۆمەڵێک ترەوە سەیری کە ئەمانە چەند بێ ویژدان هەردووکیان سواری گوێدرێژ بوون. ئەمە لە ئەنجامی گوێگرتن لە قسەی خەڵک و کەوتنە ژێر کاریگەری قسەی خەڵک واو لێکا بڕوخێ واو لێکا سەر وەکو لە بنیان تەختەی سەر پێکە. ئاو لێدێ وەکو پوشێ بە دەم باوە هەر یەتەوە ڕۆی بەس ئەگەر بڕوا بە خۆ بێ وەک شاخێکی دامەزراوە خۆڕاگرە بی قسەکە باو یانی قسەی خەڵک وەک ڕەشەبا و با بۆران یەت و ئەڕوات خۆت دەمێنیتەوە بۆیە بێ بڕوات بە خۆت بێ ئەگەر لە حاڵەتێکی وا ببوون ئەگەر ئەگۆ نمونەی باس کەین چاکی کەینەوە ها با باسی دڵەڕاوکێی ئیجابیمان کرد یاخود قسەی خەڵک ئەتوانین مەسەلەن بڵێ قەیچەکە من ماوەیەک سواری ئەما بم دوایی دابەزم ئەو بەدلیەکەن ها دوایی هەردووکمان دابەزین با گوێدرێژەکە ئیسراحەت کە واتە خۆت جوابت پێ بە باشترین قسەی کار خەڵک هەر ئەوەیە گوێی پێ نەیەی بە گوێی قسەی پێ نەدەی ئەگەر گوێشت پێدا بتوانی چۆن وەڵام بەیتەوە. باش جا کاک شێرزاد ئێمە لە پەروەردەی مناڵە مۆدێلێک پەروەردەی دایک و باوک هەیە زۆر جار بۆ نمونە مناڵەکە کاتێک کارێکە کارەکە بۆ کردت بۆ ئەمەت هەڵبژارد ئەوەنە بۆ بۆ لەو مناڵە کات یەعنی مناڵەکە هەر لەو مناڵیەوە فێر نابێ بڕیار بێ زۆر ئا ڕاستە. ئەم مۆدێلەت وا ناکا بناغەکە زەعیف دابنێت بەیانی ڕۆژ ئەم دەست مناڵە خۆش توشی ئەم زۆر ڕاستە کێشەیە بێ؟ کاریگەری دایک و هەمیشە باوک توشی و حەزەڕێکن. بەڵێ بێتەکید کاریگەری باوک و دایک پەروەردەی باوک و دایک لەسەر مناڵ زۆر زۆر بەهێزە یەکەم قوتابخانە ماڵەوە یەکەم قوتابخانە دایکە بە تایبەتی و باشم باوکیش بێگومان ئەم جۆرە لە پەروەردە مناڵێکی لاواز و بێ دەسەڵات دروست ئەکا بۆیە خراپە تۆ هەر زۆر سەرزەنشتی کەی زۆر تەوجیهی کەی جار جار لێی گەڕێ با پشت بە خۆی بەستێ لەسەر قاچی خۆی بەستێ خۆی بیرکاتەوە خۆی بڕیار بدا خۆی شتە باشەکان هەڵبژێرێ ئەگەر لە شتەکە هەڵە بوو بە شێوەیەکی ڕاست و دروست بە شێوەیەکی جوان بۆی ڕاستە دەکەیتەوە بەدیلی ئەیتێ مەسە ئەمە خراپە ئەمە باشە بۆیە بام ئەو مناڵەش خۆی تۆزێک بوونی خۆی بسەلمێنێ مەجالێکی بێ مافێکی بێتێ وانە بۆیە گرنگە ینی هەموو هەرێکە لە ئێمە خاوەنی بیرکردنەوە و خاوەنی تێگەیشتن و بڕیار و ڕەفتاری خۆیەتی ئەو مافێکی ئینسان خۆیەتی بەڵام لە کاتی پێویستە پێویستە دایک و باوک یان کەسی دڵسۆز تەداخول کەن بۆ ئەوی کە هەڵیسێنەوە بۆی کە ڕاستی کەنەوە بەڵام لە هەموو کاتێکا نا لە هەموو جارێکا نا لەبەرئەوە پێویستە پێویستی بە دەستگرتن هەیە مناڵ بەڵام هەموو کاتێک نا بە هەنێ جار بڕوات بشکەوێ هەستێتەوە بۆی بەردەوام بێ فێری ژیانە بێ ژیان خۆی ئەزمونە ژیان خۆی فێربوونە تۆ لە ژیان لە دەوروبەر لە ڕووداوەکان شت فێرەبی بۆیە پێویستە ئینسان خۆی خاوەنی ئەو تێگەیشتنە بێ بتوانێت ڕووبەڕووی کێشەکان بێتەوە من هەموو جار قسەیە کاریگەری هەیە ئەڵێ باشترین چارەسەری کێشەکان ڕووبەڕووبوونی کێشەکانە یعنی باشترین ڕێگەچاری مەترسیەکان ڕووبەڕووی مەترسیەکانە حلی کێ بە یعنی چونکە ڕاکردن لە کێشەکان کێشە وەکو خۆی ئەمێنێتەوە حل نابێت هەر بەدوات وەکو سێبەرێک بەدواتەوەی بەڵام بۆی کە کۆتایی پێ بێنی لە ڕەگ و ڕیشەوە هەڵی کەن ئەوەی کە ڕووبەڕووی بیتەوە لە تر لە هەر بوارێکی ژیانا بێ لە بواری خوێندنا لە بواری کاسپیە لە بواری ژیانی کۆمەڵاتیە لە بواری سیاسەتا و لە بواری زان پەروەردە و فێرکردنا لە هەموو بوارەکانا ئەبێ تۆ بەرنامە دەبێ پلانت بێ بۆی کە کێشەکان چارەسەر کەیت و ئەنجامێکی کاک باشت بێ شێرزاد بەدەستەوە. جیاوازی ترس و ڕاڕایی چییە؟ یانی هەندێک هەیە هەر بە سروشتی ترسی لە زۆر شت زۆر هەیە ڕاستە ئەنجامی بدات و بەڕێزیان هەندێکیش هەیە وە ڕاڕایەکە وا دەست خۆش. باسی ئەکەین. خۆی لە نێوان ترس و ڕاڕاییدا خاڵی هاوبەش و جیاوازیان هەیە، بەڵام خاڵە هاوبەشەکان زیاترن، یانی زۆربەی نیشانەکان و خاسیەتەکانی ترس لە ڕاڕاییا هەیە و ڕاڕاییش لە ناو ترسا هەیە. بەڵام خاڵی سەرەکی جیاکەرەوەیان بریتیە لەوەی کە ترس سەرچاوەکەی دیارکراوە، زانراوە، یانی ئەزانی مەسەلەن کەسێکە لە ئاگر ئەترسێ، لە ئاو ئەترسێ، لە شێرێک ئەترسێ، لە مەسەلەن لە شت یانی شتێکی بەرجەستەیە تۆ لێی ئەترسی، لە شعورایە. شتەکە بەرجەستەیە بە هەستەکان ئەگەر بە نمونە بەڵام. باسی کەین بۆ نمونە زۆر single مان هەیە کە ئەترسن بچنە نێو پرۆسەی هاوسەرگیریەوە بەڵێ. یان ڕاڕان بچنە نێو پرۆسەی دەست هاوسەرگیریەوە خۆش. پرسیارەکەم کامیان تەواوە؟ پرسیارەکە ئەوەیە با ئەوە تەواو کەم عەفوم کە ترس سەرچاوەکەی دیاریکراوە بەڵام ڕاڕایی سەرچاوەکەی دیاریکراو نییە یانی لە لاشعورایە کە ئەنجامی بیرکردنەوە هێشتا شتەکە ڕووی نەداوە تۆ بیری لێکەیتەوە تۆ دڵە ڕاکێ بۆ دروست بێ ئەو حاڵەتەی بەڕێزت باسەکەی مەسەن گەنجێک زەواجی نەکردووە کوڕە ژنی نەناوە کچە شووی نەکردووە یەعنی هێشتا شتەکە ڕووی نەداوە بەڵام دڵەڕاوکێی بۆ دروستە قەلەقی بۆ دروستەکە ئایا سەرکەوتوو بێ ئایا کێی بە نسیبە بێ ئایا ئەو کەسە لە ئاستی مەرج و داواکاریەکانی ئەمایە ئایا کەسێکی ئەهێنێ بەختەوەریەکە سەرکەوتوو بێ لە ژیانیا ئەمە ئەنجامی بیرکردنەوە ڕاڕاییە یانی هێشتا شتەکە ڕووی نەداوە بەڵام ئەم بیری لێکاتەوە خەمی بۆ ئەخوا چۆن ئەڵێ ئەیهێنێ و ئەیبات تێڕامانی بۆ دروستەکە بەڵام ترس شتەکە لەبەر دەستایە ڕووی داوە حاڵەتەکە موباشەرەتەن کاری تێکە بەڵام ڕاڕایی یان دڵە ڕاوکێ یاخۆ با بڵێین قەلەقی هێشتا شتەکە ڕووی نەداوە تۆ هەر بیری لێکەیتەوە مەسەن بیر لە بەیانیەکەی تۆ ئیمتحانێک ئیمتحانێک لە بەردەما سەفەرێک لە بەردەما کارێک لە بەردەم پرۆژەیەک لە بەردەما چی بکەیت چی نەکەی ها بەڵام ترس ئەوەی کە شتەکە ڕووی داوە کەوتیت ناو واقیعەکەوە ئەوە جیاوازی سەرەکی ترسە ئەو کەسانی کە کە باس یەکەی جەنابت ئەبێت کە گەیشتە ئەوەی کە زەواج کا ئەبێ بەرنامەی هەبێ پلانی هەبێ مەرج و داواکاریەکانی چیە کەسی شیاو و گونجاو هەڵبژێرە بۆ ژیانی خۆی بۆی چونکە پرۆژەی ژیانە هاوسەرگیری پرۆژەی ژیانە ناکرێت تۆ بە دەقێک هەموو جارێک بیگۆڕی بۆیە بیرکردنەوەیەکی قوڵ لەوێ. خۆئامادەکردنێکی تەواوی ئەوێ لە هەموو لایەنەکانەوە. باش هەندێک ڕاڕایی هەیە هەستەکەی کەسەکە پێوەی دیار نییە ئێمە ئەیبینین بۆ نمونە تۆ من ئەبینی کە ڕاڕام بەڵام ئەگەر پرسیاریشم لێ بکەی بڵێی ڕاڕام ئەڵێم نەخێر شتی وا نییە نکۆڵی لێ ئەکەم نکۆڵی لێ دەکا. ئەمەیان چۆنە ئەم شاراوەیە مەترسیدارتر نییە لەوەی کە دەرەکەوێ؟ بە تەئکید ئەمە خەتەرە مەترسییە بەڕاستی دەشبینە وەکو نەخۆشی شێرپەنجە وایە گەشتۆتە قۆناغی چوار و مەرحەلەی چوار هەستی بە خۆی نەکردووە لە چارەسەر دەرچووە بەس ئەگەر لە مەرحەلەی یەک و دو دەست هەستی پێکەی چارەسەرەکان کاریگەری ئیجابی باشتر دەبێ وتمان دڵەڕاوکێ هەموو مرۆڤێک هەیەتی ئیتر دانی پیانەیە دانی پیانە نە ئاشکرای کە یا ئاشکرای نەکا پەیوەندی بە ئینسانەوە یان باسم کرد خۆی وشەکە بە ناوی خۆیەتی ماتان تۆ دڵت هەیە کەواتە تۆ ڕاوکێت هەیە کەواتە تۆ ڕاڕایت هەیە کەواتە تۆ بەدوای شتەکانە ڕاکەی تۆ بەدوای کێ چارەسەری کێشەکانە ڕاکەی بە حلی بدۆزیتەوە کەواتە هیچ مرۆڤێ بێ دڵە ڕاوکێ نییە بەڵام بە ڕێژەی جیاواز ڕێژەی داریکراو یعنی هەیە زۆری هەیە کەمی هەیە هەیە بەسەریا زاڵە هەیە بەسەریا زاڵ نییە ئەو کەسی کە دڵە ڕاوکێ هێودانی پیانانێ و نایدرکێنێ ئایا نایزانێت ئایا سوورە یان نکۆڵی دەکا و کە لە بە زمانی خۆ کە لە ڕەقە یانی غڵەتیش هەیە و دان بە غڵەتی خۆیان نانێ یان بۆ نمونە دڵەڕاوکێ هەیە و وا خۆشی دەرەخت دڵەڕاوکێ نییە ئەمە خراپە بەڕاستی بۆیە مرۆڤ کاتێک کە کێشە و گرفتێکی بێ دڵەڕاوکێکی دەبێ باش وایە یەکەم جار لەگەڵ خۆیا گفتوگۆ بکە ڕاوێژ کە قسە بکە بتوانێ حلی کە ئەگەر نەیتوانی کەسە نزیکەکانی دڵسۆزەکانی هاوڕێکانی خزمە کەس و کارە کەسێکی پسپۆڕ و شارەزایە دکتۆرێکە یەعنی دەری بڕێ باشە بۆیە دەرنەبڕینەکەی زۆر خراپە دەرنەبڕینەکەی خراپ یانی خراپترە لە دەربڕینەکەی ئەنجامی دەربڕینی باشترێکە واتا خۆی بزانێ ئەو کێشەی هەیە ئەگەر بزانێ هەنگاوی بۆ ئەنێ. ئەبێ ئەبێ هەست بکا هەموو کەس خۆی دەناسێت هەموو کەسێ خاڵی لاواز و بەهێزی هەیە هەموو کەسێ خاڵی چاک و خراپی هەیە جوان و ناشرینی هەیە نوقتەی زوعف و قوەتی هەیە ئەبێ مرۆڤ خۆی لەگەڵ خۆیان ڕاستگۆ بێ ئەبێ مرۆڤ لەگەڵ خۆیدا خۆی حەکەم بێ بەسەر خۆیەوە خۆی یانی دڵسۆزی خۆی بێت شتێک کە زەرەری بۆ هەیە ئەبێ بە بەدوایە بگەڕێت چارەسەری کە ئەگەر توانی خۆی باشە نەیتوانی کەسی دڵسۆز کەسی باشە پسپۆر کاک کەسی بەلیاتوو. شێرزاد بەڕاستی کاتێک ئەگەر لە ماڵێکا کەسێکی ڕاڕامان هەبوو ئەوەی کە دڵەڕاوکێی هەبێ لە هاوڕێکانمانە لەم کاتە چۆن مامەڵەی لەگەڵا بکرێت؟ کەسی ڕاڕا چۆن مامەڵەی لەگەڵا بکرێت؟ باشترین باشترین ڕێگە چارە بریتیە لە گفتوگۆ، بریتیە لە قسەکردن، بریتیە لە ئەها ئەڵێ گفتوگۆ باشترین چارەسەرە یانی بێنە سەر مێزی گفتوگۆ کێشەکان، گرفتەکان، دڵەڕاوکێکان، خەم و گرفتەکان کە هەیەتی بۆیە ئەو کەسەی کە دڵەڕاوکێی هەیە ئەبێ بە شێوازێکی جوان لێی نزیک بیتەوە گفتوگۆی لەگەڵ کەی و چۆن ئەڵێ وەکو پزیشک چۆن لەگەڵ نەخۆشێکا مامەڵە ئەکا بۆی ئەو نەخۆشە چارەسەر کات و بێ لێک تێگەشتن دروست کەی زمانی لێک تێگەشتن پردی پەیوەندی دروست کەی بە گفتوگۆ بە ڕاوێژ بە پێدانی ڕێنمایی باش بە بەرچاو ڕوونی ئەتوانی ئەو مرۆڤە لەو کێشە و گرفتە دەربێنی و دڵەڕاوکێکەی نەهێڵی کەسی کەواتە. ڕاڕا ئەتوانێ خۆی باسی کێشەکەی بکا یانی زۆر هەندێک جار بۆیە ئەم شتەم باس کرد زۆر جار شەرم بەڵێ. زۆر باڵا دەستە لەم بڕیارە لە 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 ڕاڕایی بەڵێ جا سەیرکە هەندێ لە ناو ناوەندەکانی خوێندنا تۆ زۆر جار بەڵێ. مامۆستا کە پرسیارێک ئەکا بابەتەکە ئەزانی بەس ڕاڕای لەگەڵ لەوەی کە هەستی بیڵێی زۆر جوانە شەرمەکەی لەوەی خۆی بیڵێی ئەترسی لەوەی کە بیڵێی. بەربەستی سەرەکی بۆ قسە نەکردن یان بۆی کە دەری نەبڕی لە ناخی خۆتە زۆر جار ئەم شەرمەیە شەرمە هەست بە شەرمەکەی هەست بە تەریقیەکەی هەست بە جاری واشە ئەترسی یانی بۆ نمونە ترست هەیە خەوفت هەیە یا با بڵێین بڕوا بە خۆ نیە ئەبێ بەڕاستی مرۆڤ بەسەر ئەو حاڵەتی شەرمەیا زاڵ بێ ئەگەر لەسەر حەق بووی لەسەر ڕاستی بووی کارەکەی تۆ شتێکی دروست و شیاو بوو زانستی بوو وەکۆڵێ ئەبێ بیڵێی بەڕاستی یانی چۆن کەسێک کە نەخۆشێکە پێی عەیب نیە بچێ بۆ لای دکتۆرێک بڵێ من فلان نەخۆشیمە بۆی لە خەمی خۆیەتی بۆی چارەسەری بۆ دانێ کەسێکیش کە حاڵەتێکی دەروونی ئاوای بۆ دروست ئەبێ دەروون دڵەڕاوکێ بۆ دروست ئەبێ باش وایە بیڵێت یانی ئەو بەسەر ئەو شەرمایە زاڵ بێ یانی وتنی ڕاستی شەرمی ناوێ بەڵکو پێویستیە ئەرکە ئەرکە واجبە بیڵێیت ئەو ڕاستیە ئەگەر حەقێکی موتڵەق بێ یا حەقێکی ڕاستی بێ کە بێ یاخود کێشە و گرفت و نەهامەتیەکان بێ گرفتەکان بێ کە خۆت بۆ دروست بووە وەکو باسم کرد یەکەم جار لەگەڵ خۆت گفتوگۆکەی لەگەڵ خۆت ڕاوێژەکەی خۆت لەگەڵ خۆتا قسەکەی قەڵەمێک کاغەزێک یێنی یا بە پەنجە ئیژمێری یاخود لە بەرچاوی خۆت وێنەیەک دروست ئەکەی شتەکانی چ دیاریەکی بۆی بەسەریا زاڵ بی نەوتوانی کەسی دڵسۆز و پسپۆڕ و لێهاتوو کە سیقەو پێ بێ ڕێی لێ وەرەگری دەعمی پشتگیری لێ وەرەگری بۆی کە بەسەریا زاڵ بی بۆیە ئەبێ بەسەر ئەم سەهۆڵی شەرم و ترسەیا زاڵ بیت مرۆڤی شەرمن ئێمە شەرمان هەیە و شەرمنمان هەیە شەرم بەڕاستی چۆن ئەڵێ. شتێکی باشە الحیاء وانیە شتێکی پێویستە و ڕەوشتێکی جوانی مرۆڤایەتی بەڵام شەرمنی خەجولی کە نەوێری شتەکە دەردە دڵی خۆ باسکەی کێشەی خۆت بڵێی حەقی خۆ داوا بکەی لە پۆلا نەوێری پرسیارێک بکەی نەوێری تێبینێک بڵێ پێشنیارێک ئەمە خراپە بەڕاستی مرۆڤ بچووکەکات و مرۆڤ لاوازەکە مرۆڤ بەرەو ناوە ئەبات خەتەرە ئەبێ دەری بڕیت. کاک شێرزاد دوایین پرسیاری من لەسەر ئەوەیە کە منداڵ ئەویش بێگومان تووشی ئەم بێگومان تووشی دڵەڕاوکێ ڕاڕاییە بێ. دەبێت. زاناکان بەڵام لە دەڵێن. گەورەکانەوە بۆیان ئەگوازرێتەوە؟ یانی بۆ نمونە کەسێکی ڕاڕا لە خێزانەکەی تۆ وەکو هاوکارم سەحەر باسی کرد بەڵێ. هەیە. بەڵێ بێگومان. سەیرەکەی ئەوەندە بۆتە بەشێک لە هەڵسوکەوتی، بۆتە بەشێک لە کرداری. منداڵیش منداڵێکی کاینێکی چاولێکەرە یانی بەڵێ کە ئەمە منداڵ چاو ئەبینێت. لە گەورەکان دەکات بێگومان باسمان کرد وتمان دڵەڕاوکێ هۆکاری ناوخۆیی دەرەکی هەیە زاتی و مەوزوعی هەنێ جار کەسەکە خۆیەتی مناڵە گەنجە پیرە حەتا وەکو باسم کرد دڵەڕاوکێ لە مرۆڤ جیا نابێتەوە وەکو سێبەر وایە بەدوامان لە لە کاتی لەدایکبوونی مرۆڤ تا مردنی لەگەڵیاتی بەڵام ئەبێ حلی کا بەڵام ئەبێ لە ڕەشێکی دیاریکراوە بێ مناڵ بێگومان خۆی جاری وایە هەست خۆی دڵەڕاوکێی بۆ دروست ئەبێ لە ئەنجامی کەموکوڕییەک، کێشەیەک مەسەلەن جەستەیی بێ، لە ڕووی عەقڵ و ڕەوشت و ڕەفتاریەوە بێت، بەڵام جاری وایە دەوروبەر بۆی دروست ئەکات، دایک و باوکەکەی، مامۆستاکەی، هاوڕێکەی، ئەوەی کە لەگەڵیا ئەژی، خوشک و براکانی، یانی کاریگەری دەرەوە لەسەر مرۆڤەکەیە، بێگومان دڵەڕاوکێی بۆ دروست ئەکا. جاری وایە وەکو باسمان کرد دڵەڕاوکێی نێگەتیفی بۆ دروست ئەکا، دڵەڕاوکێی سلبی بۆ دروست ئەکا، لاوازی ئەکا، بەڵام دڵەڕاوکێی ئیجابی هەیە، دڵەڕاوکێی پاڵپشت هەیە، دڵەڕاوکێی دروستکەر هەیە کە تۆ جاری وایە من قسەیەک بۆ تۆ بکەم ئەڵێم ئادگا ئاگات لە خۆ بێ ئەوە ئەویشە چا خەمی بخۆ ئەو کێشەی چارەسەر کە یانی ڕاست وەکو باسمان کرد ئیجابی باش و سلبی هەیە. جا وەکو دوا پرسیاری منیش لە بەڕێزت با بەڵێ. ئەوە بێت کە ئەم کەسانە ڕێگە چارەیەکیان هەیە بۆ ئەوەی کە ئەم کێشەیە لە ناو خۆیانا لە ناو بەرن بێگومان. چونکە شەڕێکیش لە ناو خۆیانا ساز بێگومان کراوە بە بێگومان بەردەوامی. دەست خۆش هەموو گرفتێکی دەروونی چارەسەری هەموو کێشەیەک بە ژیان کوردەواری خۆمان قسەیەکی جوانە ئەڵێ هەموو شتێک حەد و حلی هەیە ڕاستە. هەموو شتێک چارەسەری هەموو شتێک سنووری هەموو شتێک حلی هەیە بەڵام ئەگەر بەدوایە بگەڕێی بیدۆزیتەوە کێش چارەسەری کێشەی دڵەڕاوکێ گرفتی دڵەڕاوکێ بۆ هەموو کەسێک مناڵە گەورەیە تاک هەر کەسێک کۆمەڵە شتە بەڕاستی یەکەمیان بۆ نمونە ئەو کەسە بڕوای بە خۆی بێت، ئەو کەسە خۆی بناسێ، هاوڕێی چاک، کەسی چاک، بۆ نمونە ژینگە بگۆڕە، شوێن بگۆڕە، کار بگۆڕە، لە شتێکا سەرکەوتوو نەبی ڕێگەی تر بەکار بێنە. بۆ نمونە بیرکردنەوەیەکی ئیجابی بۆ خۆت دروست کەی، تاقەی ئیجابیت هەبێ، جوان سەیری ژیان کەی، وێنەیەکی خەیاڵی جوان بۆ خۆت دروست کەی. بۆ نمونە یانی کۆمەڵێ قسە و قسەڵۆک یان شتێک کە نابێ کاری تێ بکا یان بەدیلی هەبێ ئەو شتێک ئەڵێ تۆ شتێکی با جوابێکی باشتری بێ قوتری بەیتەوە لەبەرئەوە مرۆڤ هەر خەمە خوا هەر دڵەڕاوکێ هەیە بەس گرنگ ئەوەیە چۆن ئەم خەمە چارەسەرەکا. ڕاست بێگومان وایە؟ دەستەکانت خۆش بێ کاک زۆر زۆر شێرزاد سوپاس جەلال کۆمەڵناس و بەخێر بێی. ڕێنماییکاری پەروەردەیی زۆر سوپاس بۆ سوپاس بۆ وتەکانت بەڕێزیان دەستان خۆش بێ هیوای خۆی هیچ کەسێک ئومێدەوارم سوودێکی هەبووبێت و بێگومان توانیبێتمان سوودی تیشکی بخەینە هەبێت سەر بابەتەکە. هیوادارین هیچ کەسێک تووشی ئەم ڕاڕایی و دوودڵییە نەبێت و بەدڵنیاییەوە ئومێدەوارین. بڕیارە چارەنووسسازەکان پێویستیان بەوەیە کەمێک دوودڵ بین بە تەئکید. بۆی بزانین بڕیاری نەتیجەکەی دروست چییە. پێویستی بە ئیرادەی دروست و بەهێزە، پێویستی ڕاستە. بەوەیە کە ئینسان بە متمانەوە، بە بڕوایەکی تەواوە بڕیاری دروست بدا بۆی کە ئەنجامێکی باش، پلەیەکی باش و سەرکەوتوو بێ لە ژیانیا. کەواتە بۆ پلەی باش و ئەنجامی باش پێویستە کە یەک تۆز ڕاڕا و دوودڵی ئەرێنی بین، پۆزیتیفی بین و بۆ ئەوانی تریش نا، بێگومان مرۆڤ ئەبێ وەکو کاک شێرزاد باسی کرد ئازایانە و بوێرانە بتوانێ بڕیارەکانی خۆی بدات و ئەو دوودڵییە نەهێڵێ زاڵ بێ بەسەر کێشە و گرفتەکانیدا، دووبارە سوپاس بۆ کاکە سوپاس بۆ شێرزاد. جەنابیشتان دەستتان خۆش بێت.